حکمی سەربازی لە کەرکووک مەلەفی نەوتیشی بەرەو چارە نووسێکی نادیار بردووە. ئێستا جگە لە خەڵکە ڕەسەنەکەی زۆر کەس خاوەنددارەتی نەوتی ئەم شارە دەکات. نازانین داهاتی ئەم شارە بۆی چۆڕوە و چێی بە. تەنها ئەم شارە نەوت و خێر و بێرەکەی بۆ ئەوانەیەکەوە نازانین چێی بات نەوت تەنها مینەتی بە ئێمە بەخشیوە لەم شارێ. ئەگەر نەوتەکە نەبە ڕەنگە ژیانمان خۆشتر بە ئەوکە ساقی نەبە بەسەمانە. لە دوای 16 ئۆکتۆبر و حکوومەتی عراق بە بێگەڕانەوە بۆ ئەنجومەن ویداری شار چەند گرێبەستێکی نەوتی لەگەڵ ئێران و تورکیا و کۆمپانەی بیپی بەریتانی ئیمزا کردووە. ئەمەش بە بڕای ئەحمەد عسکەری کە سەرۆکی لێژنەی نەوت و وزەیە لە ئەنجومەنی پارێزگای کەرکووک پێشێلکردنی دەستوری عێراقا. ئەو ژمارەیە گە حسابکەین لە سا تا ئێسا زیاتر لە دو ملیارد و نیو دۆلار عێراق زیانی بەرکەوتووە لە ئەنجامی کەنەوت لێ هێنار دەکراوە. حکوومەتی عراقی مۆزوع عشکێکی کردووە کە ئەوە بەتابێتی کارێکی نادەستوریە. هەڵساوە گرێبەستێکی کردووە لەگەڵ کۆمپانیەک بە ناوی کۆمپانی بیپی بریتیش پترۆلیم بۆەوەی کە ئەو چلگانی کەرکووک جارێکشکە بیرێ ناچالەکان چالاکاتەوە و بەرهەمهێنان بەرز کاتەوە بۆ ڕادەی 1 ملیۆن بەرمیل لە ڕۆژەکە. بەڵام ئەو کۆمپانیە کە عقدی لەسەکراوە بە هیچ شێوەیەک ئەنجومنی پارێزگا و ئیداری کەرکووک ئاگاداری ئەو گرێبەستێنین. گرێبەستێشکی کردووە بۆ هەناردەکردنی نەوت لە ڕێگەی بۆریەوە نەوتی کەرکووک لە ڕێی بۆریەوە بۆ ئێران. ئەوەشان نە ئەنجومەن و نە پارێزگار ئاگادار نین. تەوان هەردووچیان ئەوە دوو پێشێلکردنی دەستوریە چونکە مادی 112 دەستور زۆر زۆر بە ڕاشکاویێڵێ ئەبێ پارهارێم و پارێزگاکان لەگەڵ حکوومەتی تحادی بەیەکەوە سیاسەتی نەوتی داڕێژن. ئەمە تەوان جگەلەوەی کە زیانی گەیاندووە ئەو ئیتفاقانەشی کردو ئیتفاقانی نادەستوری. ئەم هەنگاوی حکوومەتی عراق نوێنەرانی کوردیشی لە بەغدانی گەران کردووە و لە حاڵەتی بەردەوامی پێشێلکاری دەستوریەکانیش هەڕەشەی تۆمارکردنی سکاڵا دەکەن. بەداخەوە کەسمان ئاگاداری ئەو جۆرە گرێبەستانە نین و بە ئارەزووی خۆیان لە کەرکووک مامەڵی پێوە ئەکەن. جا من هیوادارم یعنی جارێکی تر حکوومەتی ئیتحادی و بگەڕێتەوە بۆ جێبەجێکردنی ناوەڕۆکی دەستور بۆ یەکە ئەمە قابیلی تەعنە و قابیلی لێپێچینەوەیە لە محکەمەی دەستوری. با پێی زانێرەکان جگە لەو گرێبەستانە ئیمزاکراون ڕۆژانە لە ڕێگەی تانکەرەوە بڕێکی زۆری نەوت ڕەوانەی وڵاتی ئێران دەکرێن. بە درێژایی 90 ساڵی تەمەنی ئەم نەوتە کەرکوچەکان دەڵێن لە نەهامەتی زیاتر هیچی دیکەمان نەبینی، چونکە لەلایەک دەڵێن دەسەڵەتدارانی عێراق لە داهاتەکەی بێبەشی کردووین، لەلایەکی دیکەش بەو داهاتە سەرکوتی کردوون. لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبریشەوە هاوشێوەی چارەنووسی داهاتەکەی چارەنووسی خەڵکی ئەم شارەش نادیارە و نازانێن ئەم نەوتە چ بەڵایەکی دیکەیان بەسەر دێنێت. هێمن دەلۆ کوردستان 24 کەرکووک.